حکوومەتی ڕزگاری سووریا باڵا مەدەنیەکەی تەحریر شام. دەستەی تەحریر شام یان بەرەی نووسرەی پێشوو لە ژێر چەترێکی مەدەنیدا بە ناوی حکوومەتی ڕزگاری سووریا ڕەوایەتی دەدات بە ئەنجامدانی پێشێرکاریەکانی بەرامبەر بە هاوڵاتیانی سڤیل و ئاوارەکانی ژێر دەسەڵاتی لە پارێزگای ئیدلیب و ناوچە کۆنتڕۆڵکراوەکانی ژێر ڕکێفیان. حکوومەتی ڕزگاری چییە؟ دامەزراوەیەکی دان پێدانەندراوە لە ڕووی جیهانیەوە لە 2 تشرینی دووەمی ساڵی 2017 لە ژێر ناوی حکوومەتی ڕزگاری سووریادا خۆی ڕاگەیاند لەلایەن دەستەی تەحریر شامەوە بەرەی نووسرەی پێشوو بەڕێوە دەبرێت کە لە لیستە تیرۆریستیەکانی جیهاندایە. سنووری جوگرافی دەسەڵاتی حکوومەتی ڕزگاری بەگشتی ناوچەی دەسەڵاتی حکوومەتی ڕزگاری باکووری ڕۆژاوای سووریایە کە لەم ناوچانە پێک دێن بەشێکی زۆری پارێزگای ئیدلب، هەندێک گوندی گوندەواری باکووری ڕۆژهەڵاتی لازقیە، گوند و شارۆچکەکانی باکووری ڕۆژاوای گوندەواری حەلەب. چێ بەڕێوەی دەبات؟ هەژمونی ئەنجومەنی شورای تەحریر شام بەرەی نووسرەی پێشوو لە هەموو جمگە و ئۆرگانەکانی حکوومەتەکەدا بەرجەستە بووە. هیچ بڕیارێک یان پرۆژەیەک لەلایەن حکوومەتی ڕزگاریەوە دەرناکرێت بەبێ پێداچوونەوەی ئەنجومەنی شورای تەحریر شام. پێکاتەی ئیداری حکوومەتەکە حکوومەتەکە لە 11 وەزارەت پێکاتەوە، بەڵام تەنیا بڕیاردەر ئەنجومەنی شورای دەستەی تەحریر شامە کە ئەمانیش لە 8 بەشی سەرەکی پێکاتون. هێزی سەربازی نزیکەی 30,000 چەکداری تەحریر شام لە ناوچەکەدا هەن. دەستەی تەحریر شام نوێنەرایەتی لایەنی سەربازی حکوومەتی ڕزگاری دەکات کە لەلایەن چەند گروپێکی سەربازی و میلیشیاییەوە پێکێنرا و بە چەند ناوچەیەکی باکووری سووریادا بڵاوبوونێتەوە. ئەو گروپ و تاقمانی تەحریر شام پێکدێنن ئەمانن: بەرەی فەتحی شام بەرەی نووسرەی پێشوو، زوتنەوەی نورەدین زەنکی، لیوایە الحەق بەرەی ئەنسار الدین، جەیشی سونە. بناغەی سیاسی و یاسایی حکوومەتی ڕزگاری لە دەرەوەی هەردام پێدانانێشینی و دەوڵەتیدایە، ئەو پێی چەترێکی مەدەنیە بۆ دەستەی تەحریر شام کە لە لیستی تیرۆریستیدایە. ئەبوو محەممەد ئەلجۆلانی فەرماندەی سەربازی دەستەی تەحریر شام کاریگەری خۆی بە شێوەی شاراوە لە ناوچەکەدا سەپاند و حکوومەتی ڕزگاری لە باکووری سووریا ڕاگەاندووە بۆ ئەوەی لە ڕێگەی ئەمنیەتێکی توندەوە یاسای ناچاری بەسەر دانیشتواندا بسەپێنێت بە پشتیوانی باڵی مەدەنی و نوێنەرایەتی سیاسی خۆی کە بە حکوومەتی ڕزگاری ناونراوە. دۆخی ئەمنی و ئابووری ناوچەکانی ژێرسای حکوومەتی ڕزگاری لە ڕووی ئەمنی و ئابووریەوە بە پاشاگەردانی و گەرەلاوژیەکی ئەمنی قورسدا تێپەڕ دەبن. بە جۆرەی دوایین لێکۆڵینەوەکان ڕێژەی زیاتر لە 90% دانیشتوانی ئەو ناوچانە لە ژێر هێڵی هەژاریەوەن. ئەمە جگەلەوەی لە هەموو ئاستەکاندا دۆخێکی ئاژاوە جێڕی هەیە. کوشتن و تیرۆرکردن لە ڕێگای بۆمب و ئۆتۆمبیلی بەمینچێنراوە لە سیماکانی دۆخی ئەمنی ناوچەکانی باکووری ڕۆژاوای سووریان. جیاوازی نێوان حکوومەتی ڕزگاری و حکوومەتی کاتی سووریا چییە؟ حکوومەتی ڕزگاری لەلایەن دەستەی تەحریر شام و حکوومەتی کاتی سووریەش لەلایەن هێزەکانی هاوپەیمانی ئۆپۆزیسیۆنەوە نوێنەرایەتی دەکرێت. حکوومەتی ڕزگاری لە تشرینی دووەمی ساڵی 2017دا پێکێنرا، بەڵام حکوومەتی کاتی لە ساڵی 2013 پێکات. دابەشبوون و باڵباڵێنەی نێوان هەردوو حکوومەت دوای مانجێک لە ڕاگەاندنی پێکێنانی حکوومەتی ڕزگاری دەستی پێکرد. حکوومەتی ڕزگاری لە دەرەوەی هەردام پێدانانێشینی و دەوڵەتیدایە، ئەو پێی چەترێکی مەدەنیە بۆ دەستەی تەحریر شام کە لە لیستی تیرۆریستیدایە. سەبارەت بە حکوومەتی کاتیش بە نوێنەرایەتی فەرمی ئۆپۆزیسیۆنی سووریادا دەندرێت کە لەلایەن ئەجێندای دەرەچیەوە بەڕێوە دەبێت. چێ لە ناوچە کوردستانیا داگیرکراوەکانی ڕۆژاوا ئامادەیی هەیە؟ بەگشتی ناوچە کوردستانەکانی ڕۆژاوا لە ژێر دەسەڵاتی حکوومەتی کاتیدایە کە لەلایەن چەند میلیشیایەکی چەکداری ئۆپۆزیسیۆنی سووریاوە بەڕێوە دەبرێن و ئەجێندای تورکیا لەو ناوچانە جێبەجێ دەکەن. ئەو ناوچانەی لە ژێر هەژمون و کۆنتڕۆڵی تورکیادا لە سووریا و ڕۆژاوای کوردستان ڕووبەرەکەیان 8,835 کیلۆمەتر دووجایە، زیاتر لە 1000 شارۆچکە لە خۆ دەگرێت. لەوانە شارەکانی ئەفرین، گرێسپی سەرەکانی، باب، ئەعزاز، دابیق و جەرابلوس و جندرێس و ڕاجۆ و شێخ حەدید.